عاشق زنگە بەڵام ئێرە بازارە خیانەتە دڵم نایە تا مردن کەس بهێنمە شوێنی تۆ لە مەرحەبا خۆشترە گوڵم تووڕەبوونی تۆ تۆ هیوای دڵی منی هەر شعری گۆرانی تۆ لە دنیای دڵمدادا شازوانی جوانتری تۆ هەی لە نێو دنیای دڵمدا جوانتری شازوانی تۆ شەڕ دەکەم لەسەر جوانیت کچا کوردستانی تۆ ئاواتمە تا مردن خۆم بگرم دەستانی تۆ مەست و سەر شێتی کردم سینە و گوڵمەکانی تۆ مەست و سەر شێتی کردم سینە و گوڵمەکانی تۆ دەبم بۆ دنیای خەیاڵ لێوە سوورەکانی تۆ دەمبەن بۆ دنیای خەیاڵ لێوە سوورەکانی تۆ هیچم ناوێ پێ بکەنا خۆشن خەندەکانی تۆ تا جارێ دڵت بێشێ سەد جار بم قوربانی تۆ تا جارێ دڵت بێشێ خۆم ببم قوربانی تۆ دڵم بام و ئەودا وەک بوو نەسوون لە خۆمدا دڵم بام و ئەودا وەک بەبوولا دەسوڕێم لە دەوری شەوقی شەمدا وها فکر کردیمە لۆشمە لە قانونی بەشەردا لە نێو یاسای عەلەمدا ناوتە جوانی تاکە جوانی ناوتم یەکەمدا دەور و بەرهەست پێ ناکەن وا دەسووتێم لە خۆمدا ئێستاشیت پەشیمانیم لەو بڕیارەی بە تۆمدا دەمگوت دەتکەم بە شاژن لەسەر دەختی شکۆمدا بەڵام حەزوو هیوامت ئەتۆدا بنێ گۆمدا حەزی عەشقم خنکاوە وەک بەردێک لە بنگۆمدا یادی بۆکانی پەروانەی خەیاڵاتم سزاوە بە سەرمۆمدا ئێستاش دەی پەشیمانیم لەو بڕیارەی بە تۆمدا دەمگوت هەر تۆم لێ دیارە لە نێو باشای دڵمدا مامە بارزان لێرەیە وەشانم بە شانیدا ئەشهەدوو بە مەوقیفە ئەشهەدوو مەرد و ڕەندا بۆکانی لە خزمەتە بە عەشق و پاپەندا ئەو پێشکەشە بۆ مەعشوقەکان چکە ئەو مەعشوق نینە عاشقی بۆکانی لە خزمەتە چون بە عەشق پاپەندا وەکوو بۆکانی ستاوی خەڵقەت پێ ناڵێم گەندا لە ڕۆژی غیرەت تێدا وەک کەریم خانی زەندە دەی لێ ئەحمەد بۆکانی دەی لێ ئەحمەد بۆکانی لە خزمەت هونەرمەندا دەی لێ ئەحمەد بۆکانی لە خزمەت هونەرمەندا ئاگای لە مام هەڵمەت بێ قورعان لە دەست مەلادا وتێکی قەدیمیانە وتێکی قەدیمیانە باوە لە نێو دنیادا دەڵێن تۆ چاکە بکە و کاکە بە ئاوی دادا کارسازی هەموو کاران هەر خالقی مەنانە هاوار لە دەستژینی من هەمووی فلیم و داستانە
پەڕ بە پەڕ هەڵیدەوە هەمووی شین و گریانە دەجێم لێگرم برادەران لەو بەند و کەلیمانە جوانی سەرنج بدەنێ دوایی نەڵێن نەزانە بە پێچەوانەی ڕۆژگار لەیم لەدەست زۆرانە هەزاران ڕۆڵەی دلێر ژیان ژینی مەردانە شەو ڕۆژ تێدەکۆشن بەوگەلی نیشتیمانە داوا دەکەم لە ێزدان دەربچن لە تەنگانە شەو ڕۆژ تێدەکۆشن بەوگەل و نیشتیمانە داوا دەکەم لە ێزدان دەربچن لە تەنگانە توخوا وەرن برادەران وەلای نێنە و کارانە بەدوای ومێدتان کەون بە شێرایی بێگانە زۆر لە لاوانی ئەوڕۆ لەو براو لەو خوشکانە زلی ڕەسەنی کوردی بە یەکجاری وەلانە یانە دەربە دەردەبن دەستنە خاچی بێگانە دەڵێن دژبە نیشتیمان جێگای شاناسیمانە هەروەکو قەدیمێڵێ و دێشی خەدیمیانە دەڵێن کوڕە و کوڕەیە کە هەڵکەوتۆ مەردانە سەردانە دەی بوو ناحەق لە ڕۆژانی تەنگانە منیش ئەحمەد بۆکانیم هاتوومە و مەیدانە سواندی قەدم بدەنێ زانم چیم لە داستانە بێزارم لە هەموو شت لەو خاچی کوردستانە بێزارم لە هەموو شت لەو خاچی کوردستانە مناڵی دەمڕوت هەیە گەلێ خۆی پێلێزانە شادە ڕووبەر ڕوو دەبم شانت گیرکەم لەو شانە ئێستاش خەڵک دەزانێ چێشەکە و چێبەرانە دەزانن چێ کۆترە چێ هەڵۆی سەر چێوانە فەلەک سەرخد وەرگەڕێ بێزارم لەو دەورانە لە جێی ئەحمەد بۆکانی ئێستا چێ لە مەیدانە هەروەک قەدیمی دەڵێ و دێچی قەدیمیانە دەڵێن گەورە ئەو گەورێ و بڵێ بچووکە و نەزانە بەخوای جوابی نادەمەوە 2000 ساری مایە من تۆم بۆ ژینم دەویست تۆ ویستت یادگاربی من توانیم بۆت بسووتێم دەتوانی مادگاربی دوورم کردی لە خەزان تۆ نەتەویست باربی دەرچووی لە مەرامی گوڵ بڕیارتدا کە خاکبی خەتای خۆی بوو نامۆ بووی بۆ ڕووناچی هەوڵە دوا بوو کە تاربی نەبووی بە یار و هاودەم هیوا دوا بوو نەیاربی من هەزار دڵم پێدا تۆ ویستت بۆ هەزاربی من هەزار دڵم پێدا تۆ ویستت بۆ هەزاربی یاخوا تۆش بشێ دڵت بە دەردی من دووچاربی دەبێ بە سۆزی چێبێ دەبێ بۆ سۆزی چێبێت هەستی منی مال بێ نەتوانی بۆچی ئەی دڵ لە شێوازی ڕووباربی مەبەستت بوو بە هاودەم خاوەن کۆشک و تەلاربی مەبەستت بوو هاودەمت خاوەن کۆشک و تەلاربیت پێشەرم بوو بێویژدان کە هاودەمت هەژاربی پێشەرم بوو هەی نامەرد کە هاودەمت هەژاربی